دهکو زخو دست به سرکردنی کادرکانی نیگرانی و نارضای روشنبیران و روزنامه‌نویسان و چالاکوانانی مدنی لکوتو لو چارچوی در خراوکانی کاملی مدنی و دوست و لانگرانی پارتی چار سر لاشاری کرکو گدبونوی که نارضایان رخستو لبهنامه یک داوی رای شرمزار کردنی و هیرشانی پارتی دیموکراتی کردستان با سر برگاکانی پارتی چار سری کردستان داواشیان کر ململانی سیاسی کن نبیتا آستنگ لبردم ازادی را در برین و برو پیشتونی ازادی روشنامه‌نویسان هرش و پلامرکانی پارتی دیموکراتی کردستان با سربارگا و نوسینگا و بگر اخراوکانی پارتی چارەسەری دیموکراتی کردستان لشارکانی هولیر و دوکو زاخو نگرانی للای روشنبیران و روشنامه‌نویسان و چالاکوانان دروست کرده و پیانوایا پارتی دەیەوێت بە شێوازی که یک لایەنه حکمی ناوچەکانی ژێردەسەڵاتی خۆی بکات و هیچ حسابێک بۆ لایەن و هێزە بەشدارەکانی ناو حکومەت نەکات لەو چارچێوەیەشدا لە شاری کەرکووک ژمارەیەک لە ئەندام و لە ئەنگرانی پارتی چارەسەری دیموکراتی کوردستان و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی گردبوونەوەیەکی ناڕەزایەن ئەنجامدا و لە بەیاننامەیەکیشدا هەرێک لە دەستەی کاریگەری پارتی چارەسەری دیموکراتی کوردستان و ڕێکخراوی ژنانی ئازادی کوردستان وێڕای دانەکردنی هێرشەکانی پارتی بۆ سەربنکە و بارەگاکانیان ڕاشانگەیاند ئەم هێرشانەی پارتی بە مەبەستی چاوترساندن و تۆقاندنی کەسانی مەدەنی و ڕاگەیاندکار و ڕۆژنامەنووسانە و بە ئامانجی ڕێگەگرتن لە چالاکی مەدەنی و دیموکراتی و جەماوەریە بۆ ئەوەی هەموو هەڵوێست و کار و پلانە نانەتەوەی و نادیموکراتیەکانیان بشارنەوە کە بۆ بەرژەوەندی داگیرکەرانی کوردستان بەڕێوی دەبن هەروەک پارتی چارەسەری دیموکراتی کوردستان ئەوەشی خستە ڕوو پارتی دەیەوێت تۆڵەی کەمبوونەوەی دەنگەکانی لە ئێمە بکاتەوە لە هەڵبژارنەکانی ئەم جارەدا بەتایبەت لە دوای هەڵوێستی ئێمە وەکو پارتی چارەسەر بۆ پشتیوانیکردنی هەردوو لایەنی یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان چونکە ئەم هەڵوێستەی ئێمە پارتی زیاتر تەنگاو کرد هەر لەبەر ئەوەشە کە هێرشەکانیان هاوکاتە لەگەڵ ڕاگەیاندنی ئەنجامی هەڵبژارنەکان گردبوونەوەکەمان لە شاری کەرکووک بۆ شەرمەزارکردنی هێرشەکانی پارتی بوو بۆ سەر نووسینگەکانی ئێمە لە شارەکانی هەولێر و زاخۆ و دۆک بۆ ئەوە بووە و ئێمە بە توندی بێگومان ئەو کارە شەرمەزارەکەین لەبەر ئەوەی دوورە لە هەموو پێوەرەکانی دیموکراتی نەتەوەیی و بەڕاستیش ئەمڕۆ دۆزی ڕەوای گەلەکەمان یعنی ئەوە هەڵناگرێ ئێمە پێویستە دەست لە ناو دەست یەکەین پێویستە هاوکار و پشت و پەنای یەک بین نەک بەم شێوەیە هێرشکەینە سەر یەکتری و دوای ئەو نووسینگانە ئێمە بەڕاستی هەرەمووی فەرمین هەرەمووی ئیجازەی خۆیان هەیە لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە وەرەقی ڕسمی خۆیان هەیە و ساڵانێکە ئەوان کار و خەباتی خۆیان بەردەوامەکەن بەڵام ئەم هێرشانەی پارتی یعنی سەبەبی هەرە گەورەی ئەوەیە کە ئەو بۆ خۆی ئەو تایبەتمەندیەی ئەوی کە تاکدەسەڵات بێت تاک حاکم بێت لە منتیقەی زەردا هۆکاری سەرەکی ئەوەیە و بێگومان هۆکاری تریش ئەوەیە کەوا ئێمە لەم دواییەدا لە هەڵوێستی خۆمانە بۆ هەڵبژاردنەکان پشتگیری یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕانمان کرد دەنگەکانی پارتی کەمی کردەوە ئێ بێگومان کەمکردنەوەی ئەم دەنگانە بۆ خۆی پارتی ناڕەحەت کردووە ئێوێ تۆڵەی ئەوە لە ئێمە بکاتەوە هەر لە گربوونەوەکەشدا بەیاننامەی ژمارەیەک ڕێکخرا و دەستگای ڕاگەیاندنی شاری کەرکووک خوێنرایەوە کە تێیدا وێڕای شەرمەزارکردنی ئەو کارەی پارتی دیموکراتی کوردستان داوایان کرد ململانی سیاسی و حزبی نەبێتە ئاسەنگ لەبەردەم ئازادی ڕادەربڕین و بەرەوپێشچوونی ئازادی ڕۆژنامەنووسی و داواشیان لە سەندیکای ڕۆژنامەنووسان کرد هەڵوێستی نەتەوەی و پیشانەی خۆی لە بەرامبەر ئەم کارە بخاتە ڕوو هاوکار مستەفا کەناڵی یاسمانی کەرکووک کەناڵی ئاسمانی کەرکووک و ڕۆژنامەی هەواڵ و ڕۆژنامەی نەبا و ڕۆژنامەی پردەی ئازاد و ڕادیۆی کەرکووک FM